ئەو ژوورە ڕازاوە و کەلوپەلا ناوازانە بەهرەی کاری دەستی گەنجێکە. تەواوی ئەو کەلوپەلانە کە بەرهەمی دەستی هاوکارە نەک ژوورەکەی بەڵکو ماڵەکەشی پێڕازاندۆتەوە. کەلوپەلی جوانکاری ناوماڵ لە توێکڵی فستەق و گوێز و داریشقارتە دروست کردووە کە کارێکی هونەری سەرنجڕاکێشە. هونەری کاری دەست ماندووبوون و سەلیقەیەکی باشی دەوێت. بەرهەمەکانی ئەو ژوورەش سەرجەمیان کاری دەستینە و هەردانەیەکیان لە 3 سەعاتیان کەمتر نەویستووە. کەلوپەلیشەیە چەند مانگێک سەرقاڵی دروستکردنیان بووە. شارەی گەورم دروستکردیە هەموو بابەتە چ لەبوون نێستا مەکتتەبی تێدا مزگەفتی تێدا کافتریا تێدا هەموو بابەتە وەکوم جەماعی گەورەیە ئەو ئیشا ئیشەی وردەیە زۆری خایاندیە لەبوون نێستا چەند سەعاتێک پوەنی مەلاوانێ سەعاتێک دو سەعات 3 سەعات نەخانی زۆر زیاتر بخانی جاری وها بووە بە ئەفتە پێوە بیمە جاری وها بۆ مانگە چی خایاندی ئیشەکە چکە گەورەیە ئێستا ئەو شارێک کە دروستم کردیش مجەماعەکە لاانەیە یەک دوو مانجی خایاندبی ئیشەکە زۆر بە وردەیە زۆر بە وردە لەگەری دەڕوم وردەکاری زۆر تێدایە لەبەر هەندێ لە پاشەوەش تابلۆ هەیە دروستم کردیە ئەو تابلۆیانە چۆن دروستم کردیەوە وەکو شێوەکاری نیە ڕستم کردیە بەڵام بە ئیشی دەستی هونەری دەستی شقارتم تەغلیف کردیە لەسەر شقارتەکە دیسانەکەەوە شقارتم بەکاری نایەوە لەسەر ئەو ڕستمەی کە چێشاومە ڕەنگم بەکارهێنایە لە تابلۆکان ڕانەستایمەکە لەسەرەوەی تەنیا ئیشی دەستی بکەم ئیشی داری گەورەش ما کردیە لە بۆ نێستا لە گەبرایەکەم ئەو حەزی لە ئیشی دارتاشێک داری گەورە هەستانی چما کردی تاخم قەنەفەمان دروست کردیە تا قەنەفەمان دروست کردیە مێزم دروست کردیە داری گەورە ومە بەسم یعنی هەر لێسە ئیشی دەستی نەمایمەوە حەزم لێە ئیشەکە گەورە تریش بتون ئیشی داری گەورە بکەم بەردەوام بم شتی گەورە تریش دروستکەم پرۆژێ گەورەتر بێت. هاوکار تەمەنی 29 ساڵە و 7 ساڵە سەرقاڵی ئەو خولیایەتی تاکو ئێستاش نزیکەی 100 بەرهەمی کاری دەستی دروست کردووە کە لە هەردانەیەکیان ئەو ماندووبوون و حەزەی هاوکاری تێدا بەدی دەکرێت. ساڵانێکی زۆرە ینی سەرقاڵی کاری دەستیم ئەو کارانی کە دەیکەم هەمووی ئیشی دەستینە و دەتوانم بڵێم بەهرەیەکی خۆرسکیە هەر لە زۆر حەزم لە ئیشی دەستی بووە چۆن ئەو فکری ئەوان ئەو ملوهاتێک کە ئیشی دەستی بکەم ئەم بخۆم حەزم لە شێوەکاریە بەشی شێوەکاری بەڵام دیارە ڕێگ نەکەتێکە بچمە بەشی شێوەکاری بەڵام هیوایەتی ترمەوە کە بەهرەی دەستی کاری دەستی ئەو کارانەی کە دەیکەم ماوەی زۆر ینی تقریبان هەر لە زۆر سەرقاڵی مە خەریکی ئەو ئیشەمە بەڵام 6 ساڵ زیاتر دەبی 6 ساڵ و 7 ساڵ دەبیتن زیاتر چوومەتە ناو ئیشەکە و پەرم بە ئیشەکەمدایە و حەزم لەو ئیشەشە و ئەو ئیشانەی دەیکەم هەمووی کاری دەستی دەتوان بڵێم لایەنێکی دەچێتەوە سەر فۆلکلۆر و کەلەپور و ئەو بابەتانە لە بۆنم نێستا بە توێکڵی فستق تێکلی جێز داری شقارتە داری کەباب ئەو بابەتانە بەکارهێنایە زۆر مادەیت کەش هەبوو کە بەکارم هێنایە بەڵام ئەوانە دیارترینیان و ئیشانەی کە بەکارم هینایە ئەو ئیشانەی کە کردیتیشم لە بۆ نمونە سەماوارم دروست کردیە کە لایەنێکی دەچێتەوە سەر کەلەپور و عەرەبانەم دروست کردیە و عەرەبانەی کە لە کۆنەوە بۆ تەڕەومیوە ئەو بابەتانە بەکارهاتیە هەر لە ژووری خۆم خەریکی دروستکردنی ئەو کارە دەستیانی کە ئێستا پەرەم پێدایە لە بۆ نمونە ئەو کاتی کە دەستم پێکرد سەرەتا هەمومان لە گچکەیەوە سەرقاڵی دروستکردنی خان و ئەو بابەتانی کە لە مەکتتەب دەیانوێت لە بۆ پێشانگاوە بابەتانە ئێستا من حەزم لەو شتانە بووە بەڵام پەرەم پێدا خانیم دروست کرد خانێکم دروست کرد بە چ تەغلیفم کرد بە شقارتە داری شقارتە. سەرەڕای ماندووبوونێکی زۆر بەڵام هەبوونی حەز و خولیە بۆ کارەکەی کاری دەستی گواستۆتۆ سەر تابلۆ بە شێوازی وێنە و نووسین نەخشاندوویەتی و ڕەنگی کردووە. سۆلین حەسەن، کەناڵی کورسات، هەولێر.